پارەی مووچەی فەرمانبەرانی هەرێم گەیشت، لە بەغداشەوە وادەی ناردنی مووچەی مانگی نۆ ئاشکرا دەکرێت. زانیاری نوێ لەبارەی وادەی دابەشکردنی مووچەی مانگی هەشتی فەرمانبەرانی هەرێم ئاشکرا دەکرێت. زانیاری نوێ لەبارەی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان ئاشکرا دەبێت. لەگەڵ دابەشکردنی مووچەی مانگی ئەیلولی فەرمانبەرانی عێراق، وەزارەتی دارایی فیدراڵی مووچەی مووچەخۆرانی هەرێمی کوردستانیش دەنێرێت. ئەمڕۆ یەکشەممە میدیای نزیک لە پارتی بڵاویکردەوە، نزیکەی 570 ملیار دیناری تەواوکەری مووچەی هەردوو مانگی تەمووز و ئاب خرایە سەر هەژماری وەزارەتی دارایی و ئابووری حکوومەتی هەرێم لە لقی هەولێری بانکی ناوەندی عێراق. ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق وتوویەتی، بڕیارە لە نزیکترین کاتدا تەواوی ئەو بڕە پارەی ماوە بۆ مووچەی هەردوو مانگی حەوت و هەشت لەلایەن وەزارەتی دارایی عێراقەوە ڕەوانە بکرێت. بە وتەی ڤیان سەبری، لەگەڵ دابەشکردنی مووچەی مانگی ئەیلولی فەرمانبەرانی عێراق، وەزارەتی دارایی فیدراڵی مووچەی هەمان مانگی مووچەخۆرانی هەرێمی کوردستانیش ڕەوانە دەکات. جێگری سەرۆکی حکوومەتی هەرێم ڕایگەیاند، ئەو پارەی ئەمڕۆ بەغدا ناردوویەتی بۆ مووچەی مانگی هەشت هێشتا بڕێکی تری ماوە بۆ ئەوەی مووچەی پێ دابەش بکرێت. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێم وتی، هەنگاو لە دوای هەنگاو دەنێن بۆ چارەسەری کێشەی مووچە، هەنگاوەکان بەرەو پێشەوە دەڕۆن، شاندێکی هەرێمیش دەچێتە بەغدا بۆ کێشەی مووچەی خانەنشینان، خەریکە کێشەکان بچووک دەکرێنەوە و دەگەین بە چارەسەری کۆتایی. لەبارەی دابەشکردنی مووچەوە وتی، ئەمڕۆ 570 ملیار دینار لەلایەن بەغداوە بۆ هەرێم نێردراوە، بەڵام هێشتا بڕێکی تری ماوە بۆ ئەوەی مووچەی مانگی هەشتی پێ دابەش بکەین. کۆمەڵەی پیشەسازی نەوتی کوردستان ئەیپیکۆر داوای بەردەوامبوونی کۆبوونەوەکانی نێوان هەولێر و بەغدا دەکات بۆ دەستپێکردنەوەی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان. ئەیپیکۆر لە راگەیەندراوێکدا داوای کردووە بە زووترین کات هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان لە رێگەی بۆڕی نەوتی عێراق تورکیاوە دەستپێبکاتەوە. کۆمەڵەکە پێی وایە لێدوانەکانی ئەم دواییەی سەرۆک وەزیرانی عێراق هاندانێکە بۆ ئەوەی کە تاوەکو کۆتایی ئەمساڵ هەناردەکردنەوەی نەوت دەستپێبکاتەوە. ستاندەر نیوزمان پێشکەش کردن شاد و کامەران بن.